بۆ ئەوەی شوونەکەی دەست و داوێنی درۆ بووی؟ ئەزانی ئەمە چ لێەکەین؟ ئەزانم گەورم، دڵنیام، دوگیانم. کوڕم هێناوە بۆ سوڵتان سلەیمان. بێدەنگ بە. دایەبی بەنە ژوورەکە و دەرگای لێداخەن. کەسێک ئەزانای دوگیانی؟ نازانێ، نەموتووە. بۆچی؟ هەواڵێکی ئاوات بڵاو نەکردوتەوە تا ئێستا. وتیان مەترسیدارە، وتیان تا کەمێک گەورە نەبوو بە کەس مەڵێ دەنا بەڵات بەسەر دێت. من و منداڵ ئەمرین. ئەبینی چ بڵایەکت بەسەر دێت. ئەمە ببەن. دایە تۆ بڵێ ڕاست بکات. من چاوەڕێی هەموو شتێکی لێ دەکەم جگە لە ڕاستگۆیی. ئەگەر ڕاست بڵێت چی بڵێن بە مامۆستا کاسم؟ کوڕەکەچی کە ئامادەی لەگەڵ خۆی بیبات. کارەساتە، کارەساتێکی گەورە. دەرەوە بۆ من قەدەغەیە. شادایی چی کردووە؟ وتی بێدەنگ بە، قسە مەکە. وتی تۆ ئابیتە بووک. وتم ناکرێ؟ من دوگیانم. منداڵ نییە. درۆم کرد. ئەگەر بزانین دەتکوژن چۆن درۆت کردووە؟ هەڵ دێین. من بشارەوە. نا، ناکرێت. ئەکرێ ماریا، من هەڵ دێم. نگار هات، دەرگاکە ببەستە. ئەلەم، خۆڕم خاتون کێ ئەڕوات؟ نەوەک زەماوەندەکە لێرە بکەن. زەماوەند و شایمان نییە. زیلەکانی هەڵدەگرێەوە ڕاتە ئیدرنە لەوێ زەماوەندەکەن. لە هیچ مەترسە تۆ ماندوو ناوی شەکەر ئاغا. نا، دڵنیام کە شادایک ئەو ئاوا بەڕێ ناکا. هەرچی نەبێت گەورەمان ئەو کچەی زۆر خۆشەویست. باشە، ئەمە چۆنە کرە سملی خان؟ ئەگەر هاتەوە لە خوڕم خاتونی پرسی ئەو کاتە چی؟ ناپرسێنا، خۆی بە شادایکی ئۆتۆبیدەم بابڕات. هەموو شوێنێک گەڕان و تۆیان نەدۆزیەوە سملی خان. وتم ڕاوەستن من ئەیدۆزمەوە. بێگومان چۆتە چێشخانە و خەریکی خواردنە. بزانە چۆن ئەتناسم. خەریک بووی بەحسێبەکان ڕادەگەیشتین. مەگەر لەگەڵ تۆ قساکەم شەکرخان. مەگەر کارت نییە؟ بڕۆ بەلای کارەکانتەوە. من ئەوێ بڕۆم بۆ هەمار لەسەر ئیزنتە. خێرەدا خاتون خەت نەبوو بە دوای مندا بگەڕی. خوڕم خاتون ئەڵێ دوگیانم. ئای ماشەڵڵاه، ئەڵێ پشیلێ پێ دوایە مردووە، بەڵام یەک بەخۆی ڕادەبێ و زیندووە بێتەوە. بەخوا براسەیرە شادایک بە هیچ جۆرێ بڕوان ناکە. ئەڵێم قسانە درۆن. بزانە توانی لە بن زمانی دەری بێنی؟ دیارە لە تۆ زۆر نزیکە، ئەزانم. باتور کوڕم، زۆر پەشۆکاو دیاری. نیگەران مەبە، زۆری پێناچی بووکەکەت ئامادە دەکەن. گەورەم، بێگومان قسە قسەی ئێوەیە. ئەوەندەی کە شادایک باسی دەکرد جوان بوو بۆ خۆت دیتت؟ گەورەم، قسەکانی هەمووی ڕاست بوون. بەرپرسی حەرەمسەرا سملی خان ئاگادارمان دەکاتەوە. هێدی بە هاوسەرەکەت هەڵدەگری و ئەڕۆیتەوە بۆ ئیدرنا.
شوني خرم خاتو باش باشم اي بوچي تطلت كرت امرو روجي باختياري تويا تو دو جياني اتر مرگج ليا دورا اگر كرايكش دو بيتر واي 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 اترسم لشي اترسي لما ما هي دوران اترسم او جنبم كجي لراسي اگر دروت كربي امري وانيا نيگار كالفا لبيرتا او جنا روميا كل لبيرا ها چون لبيرم دچيت مگر دكري و تي دو جان و هات و روشت دياري و زيرو شتي ورده گرت بالنزيك شي بس بس كيوا پاشان كي حكيم پيزاني دروكات لم سر بو او سر سکیان حال داری لبرسرین شوینی کشکا و خستیان اخوارا راستیه که بله دو جیانی تو گوره من هیچ حواله که نیه دایگه بم زوانه ابي بغات دوي شو هتا بياني دخونم دابو بسواري اصبو لكناري اورا وسطابو دستي بردنا واوكا ماسيكي غوري بدستكاني قرتو هناي بومن اهلا ماسي قدر وخصمته ان شاء الله خير به هوا دارم بزانن که هاتو بولای من خوین نکه توابوام؟ توابوام آفرم خلی جواره لنیو باغ قایب کن جاره باغ لبیرکا وره بزانه لبر حیوان چیت پیشانه دم مصطفى گوره بوا بالای برز دبی وک باوکی گورم دلیام کارکن یجنه تم بستوانیا؟ نه به چه بانگم کرد و قسم لگل کرد بلام شتی که ود که وشک بوم گورم بریا لگلو هیچو پوچا قسم نکردایا چگل قسم ناشرین چی دیکن نزانه؟ ودی دو گیانو درویا درو دکت شتی وانه به